دوای ئەوەی لە ڤیدیۆی ڕابردوودا فیلمی ئەکشنی ئەمساڵم بۆ باس کردن و پێشنیارم کرد کە شایەنی بینینە، لەم ڤیدیۆیەدا عاشقانی فیلمە ترسناکەکانم لە بیر نەکردەوە. پێنج فیلمی دەتوانم بڵێم زۆر باشی ئەمساڵ لە ژانەری ترسناک کە شایەنی ئەوەیە کە تۆ بینەری بێت. جا عاشقانی فیلمە ترسناکەکان بێگومان دەبێت سەیری ئەم پێنج فیلمە بکەن کە بۆ من لە ناو ئەو فیلمانەی کە ئەمساڵ بینەری بووم، ئەمساڵ ساڵی 2026 فیلمی ترسناکی زۆر زۆر باشمان هەیە، بۆ من لە نێو ئەو فیلمانەی کە بینیومە ئەو پێنج فیلمە زۆر زۆر باشن هەتاوەکو ئێستا. جا ئەمڕۆ یەکەم ڕۆژی جەژنی قوربانی پیرۆزە، جەژنی قوربان لە هەمووتان پیرۆز بێتن، هەموو ڕۆژێکتان خۆشی و شادی بێتن. جا فیلمی یەکەم گەڕانەوە بۆ گردی بێدەنگ. ئەو فیلمە بۆچی بۆ من تایبەتە چونکە وەکو خۆم یاریەکەشم تەواو کردو لە ژێر هەمان ناونیشان دەتوانم بڵێم یەکێکە لە باشترین یاریە ترسناکەکە کە من ئەزمموونیم کردووە تەواوم کردو جا فیلمەکە بۆیە دووقات بۆ من تایبەت بووە کەشینە فیلمەکە بەجددی زۆر سەرنج ڕاکێشا تا کورتەی چیرۆکەکەی کاتێک جەیمس نامەیەک لە خۆشەویستە ونبووەکەی ماریۆ پێدەگات ڕاستەوخۆ بڕیار دەدات کە بەرەو گردی بێدەنگ بەڕێکەوێت. شارۆچکەیەک کە ڕۆژانێک ئاشنا بووە، بەڵام ئێستا تاریکی بە تەواوی باڵی بەسەردا گرتووە. جا ئەگەر جارێک بۆ عاشقانی فیلمە ترسناکەکان ئەو فیلمە تایبەت بێت، دووجار بۆ عاشقانی game ئەو فیلمە زۆر زۆر تایبەتە، بۆیە پێویستە کە بینەری بێت. بێگومان یەکێکە لە فیلمە باشەکانی ئەمساڵ لە ژانەری خۆی. جا فیلمی دووەم کە دەمەوێت ئاماژەی پێ بکەم و پێشنیاری بکەم فیلمی هاوار بەشی حەوتەم، بەشی حەوتەمی فیلمی Scream، کاتێک بکوژێکی نوێی ماسک تارمایی لەو شارۆچکەیە سەر هەڵدەدات کە سیدنی پرێسکۆت ژیانێکی نوێی تێدا بنیاد ناوە، تاریکترین و کابوساویترین ترسەکانی ئەو کاتە ڕووبەڕووی دەبنەوە کاتێک کچەکەی دەبێتە ئامانجی داهاتوو. بێگومان ئەوانەی کە بینەری بەشەکانی پێشوو بوون پێویستە سەیری ئەو بەشە نوێش بکەن و بێگومان چێژی لێ دەبین. جا فیلمی سێم The Dreadful فیلمی سامناک کە هەردوو کارەکتەری سەرەکی یەکێک لە زنجیرە بەناوبانگەکانی مێژوو ئەویش Game of Thrones تێدا بەشدارن، کیت هارینگتۆن و و سۆفی تێرنەر، لە پاڵ ئەوانەش گەی هاردن ڕۆڵی سەرەکی تێدا دەگێڕێت. کاتێک جەنگ لە دوای خۆی وێرانکاری بەجێدێڵێت، ئەو کاتەیە کە تاریکی و ئاشوب ئاسانتر دەگەنە مرۆڤەکان. لە سەدەی ناوەڕاست لە ئینگترا، ئان و خەسووە خۆسەپێنەکەی، مۆروێن، لە پەراوێزی کۆمەڵگادا بۆ مانەوەی خۆیان بە زیندوویی دەجەنگن، بەڵام کاتێک پیاوێک لە ڕابردووی ئان لە جەنگ دەگەڕێتەوە، لە ڕێگای سوارچاکێکی نادیارەوە نەفرینێک سەرهەڵدەدات و هەڕەشە لە لەناوبردنی هەموویان دەکات. دڵنیام کە عاشقانی زنجیرەی Game of Thrones لە کوردستان یەکجار زۆرن، بۆیە پێویستە بینەری ئەو فیلمە بن. بۆ؟ چونکە دوو کارەکتەری سەرەکی زنجیرەکە تێدا بەشدارن. و فیلمی چوارەم فیلمی مۆمیاکراوەکە کە لە دەرهێنانی لی کرۆننە. جا هەندێک شت وا پێویستە، وا باشترە کار بە نێژراوی بمێنێتەوە. کچێکی بچووکی ڕۆژنامەنووسێک لە بیاباندا ئاسەواری نامێنێت و ون دەبێت. دوای هەشت ساڵ لەو ڕووداوە تاڵە، خێزانە تێکشکاوەکەی تووشی شۆک دەبن. کاتێک ئەو کچە بچووکە ون بووە، لەناکاو بە زیندوویەتی دەگەڕێتەوە ناویان. بڕیار بوو ئەو گەڕانەوەیە یەکگرتنەوەیەکی بەچێژ بێت بۆ هەموویان، بەڵام ئەو گەڕانەوەیە لەو چێژ و خۆشییە دەگۆڕێت بۆ کابوسێکی ترسناکی ڕاستەقینە. بۆ من لە نێو ئەو پێنج فیلمەی کە باسی دەکەم ئەو فیلمە تاڕادەیەک لەوانی تر باشتر بوو و چێژی زیاترم لێ بینی بۆ چونکە تاڕادەیەک چیرۆکەکەی باشترە وەک خۆتان دەزانن کە لە فیلمە ترسناکەکان ئەوەندە گرنگی زیاتر بە چیرۆک نادرێت بەڵکو گرنگی بە شتی تری وەکو دەنگ لە فیلمەکە ڕووناکی و تاریکی لە فیلمەکە ترسناکی کەشی نێو فیلمەکە بەگشتی و دەنگ و میوزیک و soundtrack ەکەی زیاتر دەدرێتن چونکە چیرۆکی فیلمە ترسناکەکان تاڕادەیەک چیرۆکە دووبارەکان بەڵام لەو فیلمەدا دەتوانم بڵێم چیرۆکەکی تاڕادەیەک لەو چوار فیلمی تر باشتر بوو بۆیە پێویستە کە بینەری بیت و فیلمی کۆتایی و فیلمی پێنجە فیلمی فیکەیە ئەو فیلمە لە کۆتایەکانی ساڵی 2025 نمایش کرا و بەڵام لە ئەمریکا لە سەرەتای ساڵی 2026 نمایش کرا بۆیە لە نێو لیستەکەم دانا و منیش دوامین فیلمی ترسناکە کە بینەری بووم بۆی لە پێنجەمیشم دانا جا کۆمەڵە خوێندکارێکی قوتابخانەی ناوەندی کە لە ناوخۆیاندا تەبا نین ناکۆکن لەگەڵ یەکتر. لەنەکاو فیکەیەکی کۆنی ئاستێک دەدۆزنەوە بۆیان دەردەکەوێت کە فووکردن بەو فیکەیە دەنگێکی ترسناک دەردەکات کە مردنی داهاتووی خۆیان بانگ دەکات بۆ ڕاوکردنیان. دەتوانم بڵێم بە گشتی ئەمساڵ فیلمی ترسناکی باشمان هەیە و ڕەنگە ئی ئەوەش بێت کە من هیچ ساڵێک وەکو ئەمساڵ بینەری فیلمی ترسناک نەبووبم بۆیە ڤیدیۆش تایبەتیش وا لەسەر دادەنێم جا هەندێک فیلمێک کە پێویستە لەناو لیستەکە بن دەبوا لیستەکە درێژتر بێت بەڵام بۆ پێنج فیلمم دانا چونکە ئەو فیلمانەی تر کە لە ژانەری ترسناکەوە بینەریان بووم لە ڤیدیۆکانی تر یان ڤیدیۆم لەسەر کردووە یاخود ئاماژەم پێداوە لەوانە فیلمی Send Help و فیلمی They Will Kill You و فیلمی Ready or Not بێگومان. ئەو فیلمانە لە ڤیدیۆکانی ڕابردوو یان ڤیدیۆم لەسەر کردو یاخود ئاماژەم پێداوە بۆیە لیستی ئەو ڤیدیۆم کەم کردەوە بۆ پێنج فیلمی ترسناک. ئەو فیلمانە ئاماژەم پێنەداوە وەخو ڤیدیۆشم لەسەر نەکردو. جا هەرێک لەو فیلمانەی کە لەو ڤیدیۆ باسم کرد حەزتان کرد ڤیدیۆ لەسەر بکەم دەتوان لە comment بۆمی پێشنیار بکەن. جا و هەندێک فیلمی ترشێ تازەن و هێشتا بینەریان نەبووم بۆیە باسم نەکرد. جا ئێوەش دەتوانن یەک دوو فیلمی ترسناک کە دەزانن فیلمی ترسناکی باشی ئەمساڵن بۆمانی پێشنیار بکەن لە comment. تا ڤیدیۆیەکی تر دێم وەلاتان ئاسوودە و خۆشبەخت بن. خواتان لەگەڵ.